سلاوتان لبه بینرانی عزیز من دکتر یادگار ناطق بسپاری نخوش درونی کن لطوری تندرستی سمارت و بخیرات انتان دکم بابتی امرو من بابتی که گرنگم با حال بجاردون اویش اویا بستم با اکم در باری کنترین کجمیر که خواهی اندرستی کرده بی اویش او کجمیر نوکی اوی که لناخی هر یکی که من ده هیا کپی اوتری کجمیری بیولوژی ئەوی کەشایانی باسە کە ئەو کاژێرە تەنانەت حتا لە ئاژەڵانیشدا هەیە لە زانیاریەکان دەری دەخەن کە لە ئاژەڵاندا لە ڕووەکدا تەنانەت حتا لە بەکتریاشا بوونی هەیە ئەم کاژێرە بایۆلۆجیە ئیشی ئەوەیە کە ڕێکخستنی کار و چالاکیەکانمان بۆ بکە لە خەومانەوە تەنزیمی خواردنمانەوە و کاریگەری ئەوانە لەسەر فسیۆلۆجی و لەسەر میتاپۆلیزم و لەسەر تەنانەت حتا بەری دەرونی مرۆڤیشدا بە فەرمون بزانین چۆن ئیش دەکات ئەم کاژێرە بایۆلۆجیە ئیش لەسەر ئەوە دەکات پێمان دەڵێ کە چەندێک کەی چۆن ئەم کار و چالاکیانە ڕێک بخرێن دەربارەی پێت دەڵێ کە ئێستا کاژێر چەندە پێت دەڵێ کە فلانشت کە ئەنجامی ئەدەی هەر لە خۆتەوە بەبێ ئەوەی سەری سەعاتەکە بکەی ئەڵێ ئەمە ماوەی پێنج دەقەی پێنج خولەکە من لێرەیەم ئەمە سەعاتە بایۆلۆجیەکەت پێت دەڵێ فەرمون با بزانین چۆن ئەم کاژێرە ئیش دەکات بەحسەکان دەریان خستووە یەکەم بەحس کە ئیشی لەسەر ئەو مۆزوعە کردووە لە 1962 زانایەکی فەڕەنسی دەچێتە ژێر ژێر زەوی و ئیش لەسەر ئەوە دەکات تەئسیر و کاریگەری فاکتەرە دەرەکیەکان بابەتی تیشکی خۆر بابەتی گەرما و سەرما چییە لەسەر جەستەی مرۆڤدا هەنێ ئەلکترۆد لە خۆی دەبەستێ و ئەو کار و چالاکیانە هەمووی تۆمار دەکات و دواتریش دوای ماوەی چەند مانێک یێتە دەرەوە ئەو زانیارانە بەراورد دەکات بۆی دەرەکەوێت کە بەبێ ئەوەی بزانی شەوە یا ڕۆژە جەستەت خۆی دەزانێت کە بە شێوازی ڕتمێکی بازنەی کار دەکات واتە لە کاتێکی دیاری کراوە بەرەو خەو دەچێت لە کاتێکی دیاری کراوە پێویستی بە خواردنە ئەو ڕتمە بازنەیە پێی ئەوترێ سەرکەیدیان ڕتم سەرکەیدیان ڕتم واتە ڕتمی 24 سەعات نزیک 24 سەعات سەرکە بە مەعنای لاتینی مەبەستی ئەوەیە نزیک دەیم واتە ڕۆژ ئەم حاڵەتە بابزانین چۆن دووبارە دەبێتەوە کاتێک کە جەستەی ئینسان بەرەبرە ئێمە لە شەوای نوستووین بەرەبرە سەیرەکەی تیشکی خۆر کار دەکەنە سەر هەنێخانەی تایبەت کە لە چاوی مرۆڤدایە پێی ئەوترێ میلانۆپسین ئەو خانانە وای لێ دەکەن سیگناڵێک دەنێرن بۆ مێشک کە ئیتر ئەمە ڕووناکیە و بەرەبرە هۆرمۆنی میلاتۆنین کەم دەکەینەوە بەرەبرە هۆرمۆنەکانی فشار لە لەشی ئینسانە بەرز دەبێتەوە واتە هۆرمۆنی کۆرتیزۆڵ و هۆرمۆنی ڤازۆپرسین و هۆرمۆنەکانی تروای لێ ئەکات مێشکی ئینسان بەرەو چالاک بوونەوە دێت لە هەمان کاتدا پلەی گەرمی لەشی ئینسان بەرز دەبێتەوە لێدانی دڵی بەرز دەبێتەوە و ئینسان وا مرۆڤ خەبەری دەبێتەوە و دواتر گەدەی ئەو مرۆڤە پێویستی بە خواردنە خواردن دەخۆیت سەیرەکەی ئەمە کار دەکاتە سەر جەستە ئینسولین بەرز دەبێتەوە لەگەڵیە ئەو وزەیە ئەوەی کە لە ڕێگەی خواردنەوە پێمان دەگات هەنێکی بەکاردەهێنین بۆ کار و چالاکیەکانمان و هەنێکیشی خەزم دەکرێت لە خانەکانی جگەرە بە شێوەی چەوری کاتێک کە ئێمە مەسەر خواردن کەم دەبێتەوە کاتێککە ئەو وزەیە زیاد لە حەدی خۆمان دەبێت ئەوە ئیعاز دەنێرێت کە خەزنیکە لە شەوەی چەوری دوای ئەوە کاتێک کە پێویستمان بە وزەیە دووبارە جگەر ئەو خانانە دەسووتێنێتەوە دەیکا بە وزە ئەیدا بە خانەکانی لەش وامان لێت تا تیشکەکە زیاتر بێ تا مێشکمان چالاکتر دەبێتەوە بۆیە مەسەرەن سەیرەکەی دەوروبەری سەعات دە و یانزەی یۆرۆ ئەوە لووتکەی چالاکیەکانی مرۆڤدا لەو کاتانەیە ئەنجام دەدرێت توانای بڕیارداری زۆر زۆر بەرزتر دەبێت لە ڕووی دەرونیەوە دەرونی ئارام و ئاسودەتر دەبێت بۆیە سەیرەکەی لە هەنێشێن کە بە درێژایی ڕۆژ تاریکی دەبێت یان هەور و هەڵا بێت یان باران دەبێت سەیرەکەی ئەو کەسانە و ئەو شوێنانە زیاتر مەعرەسترن بۆ خەمۆکی
كاتي دوين يوروان ديت أميان كاجيري ناوشي ماسول كاكان من للوتكي كار كردن يعنان سيركي بباشترين شوا إيش دكان لو كاتانا بوية مثلا لو كاتانا باشترين شد أوي كبتين بو أنجام داني ورزش كاتي كتشكي خور كم دبيتوا همان خانة سيجنال دناري دناري بوميش كوبي الله است پیوسته کات که هورمونی میلاتونین که لناوچه جرلانکه و افراز دکریت که او بره بره زیاده بیته و هورمونکانی تری سترس بره بره کم دبنوا ایتر جست انسان برو خاموشی دروات ایتر بوشی ویا اما هر 24 ساعته دوباره دبیته اوی که شعنی باسه کاتی که ایما گورانکاری لم جورا رتمی بازنیه لشی خواهم انجام دادین. او کاریگری که راست و خوید بیت لسر زور ل ایشکانی ناو لشمان ل فیزیولوژی لشمان تنانت حتی لباری درونیشمان. کاتی که ایما مفروض ویا ل جگه بینو برو خوب روین سیر که خواهم مشغول کین بشاشه کوا تیشکی زور ادینه چاومان. او تیشکا مشک من خبر دکاته و لباتی اوی برو نوستن بروین او تیشکا ما من لی اکات ای عزی که حالا با مشک دنیره الله نه جاره و زی زیاترم بره من پیستم پیتی اما یکی کلا هکار سره چکانی تکچونی فیسیولوژی مروفکان لمکاتانه یا یکی کلا کاریگری زور خرابکان اما زانی من لرگی ام زانیاریان نوا که خواردن کاریگری که راستو خوی ابت بو رخستنی کارو چالش کانی لش کاتی که من به بر دوام او خواردن دخوم رز لونه گرم که است شوا 3 ساعت پیش نوستن نبی هیچ خواردن یک بخوم بو اوی لشم بره بره برو خاموشی بروات کاتی که تو ساعت 11 و 12 شو خواردنی که تازه دوا دکی تو دست بی اکی بخواردنی و ای عزه که حالا دیسانه و انری با مشک که من پیوستم با وزه دیسانه و خود چالک اکی تو اما همه کاریگری خرابی قبل از جستجوی مرف برزن. اگر روز یک دو روز بیت دوباره دبیت و آوا مشکل نبیت جست خوی دتوانه کنترلی بکات و. بلام اگر زیاتر بیت، اگر بگات مانگ دومان، آوا وایلیت بتوانی جست من تیک اچت. چیش من زیا اکات. باری درونی من خراب دبیت. یعنی کاتی خو زور زور گرنگا. پیامم با برزان تان آواه رز لکاتی خوب بگرن زور ل نخوش کن من باز ل وقتن ک کاتی نستنی عکس بوتوا اما نکرد کاتی نستنی عکس بوتوا یعنی سیر کی بشو بخبرو بیانیانو نیروان دخوت اما همو جست تیک دادی بوشتا کاتی ک نکتن آنات حتی جوری او خواردن او رجی توریتی آنها بگره او کاتی اوی ک خوار نکشیتی آخوید زور زور گرنگا بو اوی جستت بتندرستی بمینه تو برزن بو باشترین شواز بلین تجین و تازکان دی سلمینن که ایما کاتیک بدین بجسته من بو اوی بتوانه خوی تازه کاتو بتوانه استراحت که اویش بزامن کردنی خوی که تندرست بزامن کردنی اوی او کاتانی اوی که بو خون اگداری او بین که هیچ جور بابتی که وزا هیچ جور بابتی که خواردن یان کحول یان مشروبات کانی تر لو کاتانه بکار نینی وزای لشمان برز نکینوا که او وزای ضرر لشمان ادا باید کاتان لی اکم بابندی خوی تندرستو خواردنی تندرستو کاتکانی خواردنیش بن زوزر سپاس